بریارێکی حکومەتی عراقی فیدرال تایبەت بە کردنەوەی دەروازە سنوورەکان بۆ هاوردەکردنی بەرهەمی دەرەکی نیگەرانی جوتیارانی پێنجوێنی لێککەوتووەتەوە. بڕیارەکە هۆکارە بۆ زیانگەیاندن بە بەرهەمی کوشتوکاڵی هەرێمی کوردستان. جوتیارانی پێنجوێن دەڵێن ئێمە توانای دابینکردنی خواستی بازاڕەکانی هەموو عراقمان هەیە، پێویستە ڕێگری بکرێت لەم کارەیە چونکە توشی زیانێکی گەورەمان دەکاتەوە. ئێمە ناڕزای خۆمان دەرەبرین داواکاری لە سەرۆکایەتی حکومەتی هەرێمی کوردستان، وەزارەتی کشتوکاڵی هەرێمی کوردستان کە بەهانای جوتیارەکانیانەوە بێن تاکۆکییان لێکەن ئەو سنورانە نەکرێتەوە بەڕووی هاوردەکردنی بەرهەمی دەرەکیە. لەبەر ئەوەی سوپاس بۆ خۆمان، بەرهەمێکی زۆر زۆرمان هەیە. چینی فەلاحەکان ئێمەش من ڕۆگو خۆم خاوەن عەلوەیەك هەمومان زەرەرەکەین، هەتا کرێکارەکەین من سیوسیە کرێکارم هەیە. ئەو ڕۆژی کە بار زۆر بارەکەن ستە 50,000 کرێکارەکانم، بۆ ڕۆژی کە بار ناکەین 20,000 من ئیستا خۆم هەر بە پەڵە باهی 80 ملیۆن تەمادە کڕیوە، باهی 8 ملیۆن و 800 هەزارم فرۆشتووە. گرێمان ئێستا تەمادە بە 400 دینارە، ئێوارە یەتە سەر 200 دینار 250 دینار، لەبەرەوەی هەمی فولیەکە و باریەکە و ئەڕوا. یعنی بەدڵنیاییەوە ڕسکی پێنجوێن ئەم سەبەتەی کە خوای گەورە لێرێت دایناوە لە کوردستانی خۆمانایە، واللهی لە عێراق زیادی هەیە. ئەگەر سەرپەرشتی بکرێ دەستێکی ئەمین، واللهی بەشی چوادەوری عێراق ئەگەر ناڵێم هەبووی، بەڵام لە عێراق زیادی هەیە. بڕیارەکەی حکومەتی عێراق نیگەرانی بازرگانانی عەرەبیشی لێککەوتووەتەوە، دەڵێن ئەم بڕیارە لە بەرچاوەندی کۆمەڵی بازرگان دەرکراوە بێ گوێدانە زەحمەت و بەرهەمی جوتیارانی ناوخۆیی. سەرمان سوورما بە بڕیارێکی حکوومەتی عێراق کە لە دوو ڕۆژی داهاتوو ڕێگە بە هاوردەکردنی بەرهەمی تەماتە و پەتاتە دەدات. بەخوای گەورە ئەو بەرهەمی تەماتەیی لە پێنجوێن و ڕەبیع و هەولێر و زاخۆ هەیە، بەشی ناوخۆی عێراق و هەناردەکردنیش دەکات بۆ دەرەوە. چۆن ڕێگە ئەدات تەماتەی ئێرانی یا سووریا ئوردونی داخلی عێراق بکرێت؟ لە کاتی پێگەیشتنی بەرهەمی خۆماندا باشە حکوومەت بیر لەم جوتیارانە ناکاتەوە کە تووشی زیان دەبن، چۆن بتوانن قەرزی خاوەن عەلوەکان بدەنەوە و باشە چۆن بتوانن ساڵێکی تر کشتوکاڵ بکەن؟ وەڵاهی تر کەس ناتوانێت زێوی بکوێڵێت و کشتوکاڵیش بکات. ساڵانە لە وەرزی پێگەشتنی بەرهەمی ناوخۆیدا کردنەوەی دەروازە سنوورەکانی عێراق بۆ هاوردەکردن زیان بە بەرهەمی کشتوکاڵی ناوخۆیی دەگەیەنێت. جوتیارانی هەرێم بارکی وەزارەتی کشتوکاڵی دەزانن ئەم گرفتەیە لەگەڵ وەزارەتی کشتوکاڵی حکوومەتی ناوەندا چارەسەر بکە. تاوەک جوتیارانی هەرێم مایە پووچ نەبوون و هەزاران هەلی کارش لە پێنجوێن لە کار نەکەوتووە. سەرا جەمیل، کورسات نیوز، پێنجوێن.